عزيزان سلاوتان نبت هرکو اگه دارن سیزنی یا کمی همستر کوتاهی پیاد ایسا که سیزنی دو دست بیا کدو تیما خوش بو ویدیوی که خیره دروست کنیم باسی گوران کارکم کن هرکو بین نه کانال بگمان اگه در تنه کنیم نتین گوران کارکن استاوی که گرینگه اتوان هل ری امریکا و داخلی یاری کبن بگمان گوران کارکن زور زور گوری هرکو چاوروان کریاو گرکو بین اما ایسا سیزنی دومی یاری که دست بیا کدو ابین بشی پروفیت و بالانس و جورشتان هموشتی گورا و لمیاریا واتە ئەمەی کە هەیە ئێستا وەکو یارێکی نێوایە بەشێک تاوازان پرۆفیت و باڵانستان سفر بۆ ئێمە مەدارییەکانە جۆرشتانە بە هیچ شێوەیەکی شتێک سفر نەبووە ئێمە بەشی ئێردرۆپمان هەیە سیزنی یەکەم کۆتایی پێهاتووە ئێوە گەر ڕووکارەکە لای ئێوە ئێستا لە ئێستادا بەم شێوە بێ کە تەقریبەن دوای 24 بۆ 38 ساعتی تر لێرە ئەم بەشە ئەگۆڕێ واتە پێنیشاندا کە تۆ چەندێک لە دراوەکە دوورگرتووە ئێمە هەموو ئەم یاری کە کردووبمان لە کلیل و پرۆفیت و باڵانس واتە ئەم شتانی کە کۆمان کردووە هەمووی بۆ سیزنی یەکەمی یاریەکە بوو کە لە 16 دراوەکەوات لە 16 کۆی گشتی دراوەکە بۆ ئەم سیزنی یەکەمە دابەشەکرێت کە گەورەترین بڕە پاشان سیزنی دووەم بێگومان خەڵاتەکان بەردەوام بێتە ئێمە ئێستا کە ئەم یاری کە ئێستا هەیە کە ئیکن لە ئێستادا واتە تۆ لە ئێستاوە دەست پێکەی بۆ خەڵاتی دواتر هێشتا خەڵاتی یەکەم دوێنێ یاریەکەی بۆ خەڵاتی دواتر کەمە شتێکی زۆر زۆر گرینگە بەڵام لا هەموو شتێک گرنگتر بەشی ویدرۆ ئاگادار بم پێویستە سەحی شین سەحی سەوز عفوا للاي اول تدان بك كونكت كلو بول من استا كونكت اوكي اكس كلو او غير كونكت يركا مك لما تان كدو اسايه بلا مدز صحي صوزي للا ودر كوت بي استا كي كين غير باسي كين شواز غورا كار كان ركو بيرن غير بشي ميني مان هي ركو بي موري عفوا اي متن هاب نيكست مان غير بي مان عليك تو تنك بجدا يا مستر كلو بلا من استا لو دي سر احتياج يا غلاي والسفر بي بەشی کارتەکان پێترێت چەندجا کارتەکە لێڤڵی بەرزەوە کردو کەمانە زانیاریە باڵانس واتە تۆ چەندێک کوێنت بەدەستێنان لە کۆی گشتی یاریەکە کە لێرە نووسراوە ئەمانی تر کە هیچ شتێکی تر گرنگ نییە لێرە ئەبینن کە تەنها دوو بەشمانە بەشی باڵانس و پرۆفیتمان هەیە بەڵام بەشێکی تر لە بەشی پرۆفایل لەسەر ناوەکە کلیک بکە بەشی سکینەکان ئەبینن کە ئێستا هەر هەموو سکینەکان بەخۆڕایە ئێوە دەتوان هەر هەمووی وەرگرن لە ئێستادا چونکە ڕەنگە کاتی بێ مەرز نییە بەشەیەکی بەردەوام خۆڕایی بێ بەڵام ئێستا بسنوەری گرن هەتا وەکو بەخۆڕاییە ئێستا ڕەنگە دەزانم زۆر بەتان بپرسن باش ئەوانەی کە لە سیزنی یەکەم سەروی 100 ملیۆن و 500 ملیۆنان بە سکینەکەدا چیان ئیسفادە کرد بێگومان ئەوانە هیچ زەرەرێکیان نەکردووە چونکە ئەو سکینانی کەوریان گرتووە بۆ سیزنی یەکەم خەڵاتی لەسەرە بەڵام بۆ سیزنی دووەم جارە دیار نەوێت کە خەڵاتی لەسەرە بێ یان نا بەڵام ئەوەی کە گرنگە لە ئێستادا بەشی ئێرن مانە لە کۆتایی کە ئێستا گۆڕاوە ئەرکو بین ئەو سەرەتا کە داخلە بن پێویستە ئەم ساڵنجانە جێبەجێکە ئەرکو بین سەرکردنی ڤیدیۆ یوتیوب و فۆلۆ ئینستە و ئەم جۆرە بابەتانە بەشی ڕێفرێش ئەگەر ڕێفرێتانە بتوانن ئەمانە وەرگرن ڕاستەوخۆ ئەم باڵانسە شینەت بێدا وەتە ئەم ئەڵماسە شینە لێرە هەموو شتێک کە گرینگە لەم یاریە تەنها ئەم ئەڵماسە شینەیە لە بەشی پرۆفیتش تۆ تەنها ئەڵماسی شینە دێ بەشی یاریەکان ئەبین کە هەمووی بۆ ئەڵماسی شین یاریەکرێ ئێستا کە لۆدی لەسەرم ئەمێ پێشەوەی لۆ دەکە کۆئین پێشەوەی کێشەمان بۆ دروست بێ ڤیدیۆکە تەواو بکەم بەشی مینی گەیمەکە ڕکوو بین ئەمانە هەرێمووی بۆ تاڵماسی شین بەشی ماین کارد مانە واتە تۆ لە سیزنی یەکەم چۆن کارتەکان لێڤڵت بەرزەوە کە لێرەش بە هەمان شێوەیە ئەم کارتانە ئەکرێت و لێڤڵی بەرزەوە کە بەشی نیو کارتمان هەیە یەکگر کارتی تازە بێ ئێوە سەرداسنسە بەشی نیو کار و کارتانە هەر هەمووی ئەکڕن بۆ ئەوەی بەشی لێڤڵتان عەفوەن بەشی پرۆفیتتان بەرزەوە بێ ڕکوو بین ئێستا من پرۆفیتم ئەوەنەیە لە ئێستادا هیچ کارتێکی تازە نییە بەڵام ئەبێت چاوەڕێ بکەم تاوەکو ئەم ساعتە تەواو ئەبێ بۆی بتوان دووبارە لێڤڵ بەرزەکەم حقا لۆدی زۆر زۆر لەسەرە حاڵێن و هەزام دەرمانەکە لە یاریەکە پێش ئەوەی کۆتایی بە ڤیدیۆکەمان بێن تەنها ئەوەی کە گرینگە باسی کەین یەکەمجار بەشی تاسک پێویستە گرینگە وەریگرن پاشان بەشی ئەم کاتان تاتوان لێڤڵی بەرزەکەن لە کۆتایی ڤیدیۆکە هیچ خەمێکتان نەبێ هیچ کێشەیەک نییە باڵانس سفرەوە نەبوو بەڵکو حیسابکراوە بۆ سیزنی یەکەم بەم زووانە خەڵاتەکە دابەشەکرێت